سەرەتا وەکو باسمان کرد لە دەرسەکانی پێشوا بۆ پیاویش و بۆ ئافرەتیش بۆیان نەبوو بە جلێکەوە نوێژ بکەن، ئەبوایە ئیلا ئیزار و ریدائیان هەبوایە و ئەنجا ثەوب، بەڵام دواتر وەکو وتمان نەسخ بوویەوە ڕێدرا بە ثەوبێکەوە نوێژ بکەی بۆ ژنیش و بۆ پیاویش، بەڵام ئافرەت دەبێ ئیلا لەچکەکەی بەسەریەوە بێ. و عولەما زۆر جارە و فەرموودان لە بابی سەتری عەوڕەیا ئەهێنن، ئیمامی مالک لە بابی ڕوخسەیا هێنابووی. بەس خۆی زانایان ئەو فەرموودانە لە بابی سەتری عەورە ئەهێنن یانی داپۆشینی عەوڕەت هی پیاو تا کوێ و هی ژن تا کوێ و ئیمامی مالک ئەو فەرموودەیەش هێنا کە هی پیاو لە ناوکەوە تا خوارە ژنۆیەتی لە سەرو ناوکەوە تا خوارە ژنۆیەتی چونکە ئەو فەرموودەی هێنای سەحابەکە فەرمووی کە لە جلێکا نوێژەکەیت و بە تەواوی داو ناپۆشێ ناو شارێتەوە بیدڕێنە لە سەرو ناوکەوە تا خوارە ژنۆتی پێ داپۆشە کەواتە ئەوە واجبە بە فراوانی دایپۆشی لە پیاوە. ئەنجا نوێژەکەی دروست ئەبێ. بەڵام بۆ ئەم فەرموودەی لە بابی ڕوخسەتا هێنا؟ بۆی پێو بڵێ، پێو بڵێ ئەگەر جل هەبێ ئیلا ئەبێ لەبەری کەی. ئەگەر جل و بەرگێ هەبێ ئیلا ئەبێ لەبەری کەی. ئێستا تۆ ناتوانی لە ماڵەوە لە نیوەڕۆیان هەستی بڵێ وەڵا فالینەی عەلاگەم لەبەرە، سێ چارەکم لەبەرە، من نوێژەکەم ئەکەم. ئەوە هەندێک لە عولەما ئەڵێن نوێژەکەی بەتاڵە، هەنێکیان ئەڵێن کەڕاهەتی هەیە نوێژەکەی نوقسانە. چونکە تۆ لە ناچاریا نیت، جلی تر هەیە لە ماڵەکەتا توانی لەبەری کەی. ئەوەی کە ڕێی پێدراوە لە سەروو ناوکەوە بۆ خوار ئەژنۆ داپۆشی نوێژەکەت دروستە، ئەوە لە ناچاریایە. ئەوە لە ناچاریایە، ئینسانە جلی نییە ئەوە نەبێ ئەوە دروستە ئەو کاتە. بەس کە جلێ هەبوو بۆ نییە. ئەو فەرموودەی ترمان هەیە کە رسول الله صلی الله علیه و سلم فەرمووێ لا یصلین احدکم فی ثوب واحد لیس علی عاتقه شیء. هیچ کەس لە ئێوە لە جلێکا نوێژ نەکا کە ئەمەندەیک داپۆشیوە هیچ بەسەر شان و ملیەوە نییە. تۆ فالنەی عەلاگەی هیچ بەسەر شان و ملتەوە نییە. بۆیە کەواتە ئەو مەسئەلەیە کە لە ناوکەوە بۆ خوار ئەژنۆ ئیترەوە عەورەتێ داپۆشیوە دروستە نوێژی پێوە بکەی ئەوە لە ناچاریایە ئاگەداری بن نەک بە عەلە دەوام بە دایمی. ئەسە رسول الله صلی الله علیه وسلم لێرەیە کە ئەم نوێژەی کردووە بە یەک جلەوە چی بووە؟ ناچاری بووە. ئەو کاتانەی کە بینراوە تیایا ئاوا نوێژی کردووە بە یەک جلەوە ناچاری بووە گنا کاتی تر بەردەوام جلی کاملی لەبەرا بووە. بۆیە سوننەتە ئیزار و ڕیداء لەبەرا بێ ئەنجا ثەوب. وە بۆ ئافرەتانیش بە هەمان شێوە سوننەتە ئیزار و ریدائیان لەبەرا بێ ئەنجا درع. ئا بەو شێوەیە ئینجا لەچکیش ئەوە سوننەتە. بەڵام ئەگەر ئافرەتێک بۆ نمونە ئیزار و ڕیدائی دەرنەکەو دەست نەکەو جلێکی نوێژی دەست کەو لە تەوقی سەریەوە تا پێیەکانی داپۆشی نوێژەکەی دروستە مادام هەموو عەورەتی دائەپۆشێ. کەواتە عەورەتی ئافرەت لە نوێژا کامەیە؟ هەموو گیانیەتی ئیلا دەموچاوی لەپی دەسی نەبێ. هەموو گیانیەتی ئیلا دەموچاوی لەپی دەسی نەبێ. باشە لە دەرەوەی نوێژ کوێ کێی تێکەوێ؟ ئەو دوانەشی تێکەوێ، دەموچاو لەپی دەستیشی عەوڕەت تا بێ دایپۆشێ. ئەوە لە سەدای ڕاجیحی عولەما. ئەمە لەبارەی ئەوە.